ئێرە چێشتخانەیەکی دیاری ستۆکۆڵم، خاوەنەکەی کوردە. زۆر خەڵکی سەردانی دەکەن، هەرچەندە تا خەڵکی زیاتر بێنە ئێرە، داهاتی خاوەنەکەی زیاتر دەبێت. بەڵام خاوەنەکەی بەوە دڵخۆش نییە، چونکە دەبێت باجی زۆرتریش بدات بە حکوومەت. حکوومەت بە هیچ نەوعەیەک لێما خۆش نابێ، ئیشمان هەبی یان نەبی. و زۆربەی خاوەنی ئیشەکان، خاوەنی کۆمپانیاکان بازەکەی خۆیان دەبی بدەن. هەموو کەسێک لێرە بازەداتە، وەکو کرێکار یان مۆزەف، هەموو لە هەموو کەسێک حکوومەتیش بە هیچ ناحیەیەک لێت خۆش نابێ بە ناحیەی باج. وێنەی کەسایەتیە ناودارەکانی کوردە بووەتە سیمبۆلی چێشتخانەکە. زۆربەی کوردستانیان لێرە کۆ دەبنەوە وەک شوێنێکی کولتوری لێهاتووە. باسی ئەمڕۆیان زیاتر لەسەر باج بوو، هەرکان باسیان لە ناوچەیەک لە ستۆکۆڵم دەکرد کە باج گوشاری بۆیان هێناوە. لە هەر شارەوانیەک لێرە بە پێی یاسا ڕێژەیەکی دیاریکرا و باج دەدەن. هەموو شارەوانیەکان زیاتر لە 130 باج دەدەن. بۆ کۆمپانیاکانیش کە داهاتیان زیاترە، باجەکەیان لە 156 زیاترە. تۆ ئەگەر ئیش بکەیت، زۆر ئیش بکەیت، بۆ ئەوەی پارەیەکی زیاتر دەست بکەوێ، مەعاشەکەی خۆت ئەبێتە سەر و 36 هەزار کرۆنەوە، لێرە لە 156 لێیە بن لە زیادەی سەر و ئەوە. ئێمە کابرا ئیش ئەکا بۆ ئەوەی ئیسفادەیەک زیاتر کا، بەڵام لە نیوە زیاتری لێیە بن. بۆیە خەڵک زۆر زۆر ناڕەحەتە لەوە، بەڵام بەعام زەریبەیەکی زۆر زۆر لە خەڵک وەرەگیرێ. و بڕوا ئەکەم لە ئەوروپا سوید یەکەم وڵاتەکە زۆرترین زەریبە لە خەڵک وەرەگرێ، و خەڵکەکەشی بەعام نامرتاحە بەم زەریبە زۆری کەیدا. لە ساڵی 1903 سوید بڕیاری دانی باجی دیاری کردووە. سەرەتا باج بۆ پێداویستیەکانی جەنگ و بەهێزکردنیان و دەسەڵاتی پاشایەتی دەڕۆشت، بەڵام ئێستا بەشێکی زۆری ئەو باجە بۆ خزمەت بە بەرژەوەندی گشتیە. یەکێک لەو پێویستیانەی کە ڕۆژانە هاوڵاتیانی سوید بەرکەوتەیان لەگەڵیدا هەیە دانی باجە، بە شێوەیەک باج بۆتە مۆتەکەی ژیانیان. دەبێت هەموو خاوەنکار کرێکار تاکێکی ئەم وڵاتە باج بدات بە شێوەیەکە یاسای باجی وڵاتەکە بۆی دەستنیشان کردوون. هاوڵاتیانی سویدیش دەزانن کە داهاتی باج لە بەرژەوەندی گشتیدایە. ئاوارە هەورامی کوردستان 24، ستۆکۆڵم، سوید.